دوای نزیکەی 5 سال لە ڕاگرتنی کارکردن لە پرۆژەی یەکەی نیشتەجێبوونی کرێنشینان لە ناوچەی زرگوێز و سیتەک جارێکی دیکە دەست بە کارەکانی پرۆژەکە کرایەوە کە لە 1500 یەکەی نیشتەجێبوون پێکهاتووە. سەرۆکی کۆمەڵەی کرێنشینانیش دەڵێت ئەگەر کارکردن لە پرۆژەکە تەنها بۆ بانگەشەی هەڵبژاردن بێت، ئەوە قبولی ناکەن. آنی که یان زخال و دخال هنی یان دو زخال هنی دزانی که خویان او محتانه شمولی آنه که اما در این دیکی نزی که ایشالا حولی ناوکن به تعدیر را گینه بایی بزانی که جناب دو گل که گرامیر که تو بزانی وحدی اگی توی لانی که ماوی دو سال باری درونید آرام بیده و امید ده که دو سال بشه نو وحدی اگه و همان که در لانه خود بیش رجانه سردان وحدی اگه که لانه خود هنه که مکوری خود باشدار بگه که وحدی که سکنی دسکه من دنیا تانه کن اگه بزانی تنها با بانگر شال بجارنه و دوی ام دو مانگا پاره نداره با بده نکه و بیانی جورا جورا دوزه تو و من لیره و دلمیه نکن که حلوستشی زور زور تون مانه به تا ایسا فی سبیلی اوی پروژه کل چه دوار جبه جه کنه بلان بزنی تلاعب و یاری به عقلی کرنشان دگره دلمیه بلیان قبول نکنه و خلق خیلی سر جا دائم مافی خوان که لسال 2013 و زیادر لسه هزار یکی نشتجه بون با کرنشینان خراوه تبوار جبه جه کنه و 25 هزار فارم دا بشکره که با پی خالبندی دا درا با کرنشینان بەڵام خانووەکانی بەشی سیتەک و زەرگوێز 4 ساڵ بەر لە ئێستا بەهۆی قەیرانی داراییەوە کارکردن تیایاندا ڕاگیرا. کۆمپانیای جێبەجێکاریش دەڵێت بڕی 48 ملیارد دینار بۆ پرۆژەکە تەرخان کراوە و حکومەت بە شێوەی چەک مانگانە 1 ملیارد دیناریان پێدەدات. بەو پێش نزیکەی 4 ساڵی دیکە پرۆژەکە کۆتایی دێت و بەسەر کرێنشینان دابەش دەکرێت. داخۆی ئێمەش وەکو کۆمپانیا سنوورێکی خۆمانمان هەیە، لەوە زیاتر نەمانتوانی ناچار بووین ئیشەکەمان وەستان. بەڵام ئیستە کێوە بۆ ماوەی دوو مانگا جارێکی تر دەستمان کردوێتەوە بە جێبەجێکردنی ئەم پرۆژەیە و توانایەکی ڕادەبەدەری خۆمانمان بەکارهێناوە و هەوڵیش ئەدەین و لەگەڵەوەش ئەوە دوو مانگا ئێمە دەستمان بەم پرۆژەیە کردووە لەسەر گیرفانی خۆمان تا ئیستە کێ ئێمە ئیشەکەین. نزیکەی لە سەدا 13 دانیشتوانی هەرێمی کوردستان کرێنشین و لەو ڕێژەیە زیاتر لە 80 هەزار خێزان لە پارێزگای سلێمانی کرێنشینە. ئێستاش بەشێکی زۆر لەو خێزانانە چاوەڕوانی تەواوبوونی ئەو یەکانن بۆ ئومێدەی لە کرێشێتی ڕزگاریان بێت. زیاتر لە 5 ساڵە نزیکەی 3600 خێزان چاوەڕێی تەواوبوونی ئەم یەکانە دەکەن، بەڵام کارکردن لە پرۆژەکە وەستا بوو. ئێستا جارێکی دیکە کارکردن تێیدا دەستی پێکردوێتەوە، بەڵام هاوڵاتیان ئومێدخوازن کارکردن لە پرۆژەکە تەنها بۆ بانگەشەی هەڵبژاردن نەبێت و لە وادەی دیاری کراوە کۆتایی پێبێت. ڕامی عوسمان، کەناڵی ئاسمانی پێیام، ناحیەی سیتەک.